دوای تۆمارکردنی چوار گۆڵ لە هەڵبژاردنەی هۆڵندا کەڵەشێرەکانی فەرەنسا یاریگای ساندۆنی و پاریس بەرەو وڵاتی ئایلەندا بەجێ دێڵن و چاویان لەوەیە لە دووەم یاری خۆیان لە پاڵاوتنی یۆرۆی 2024 لە هەڵبژاردنەی ئایلەندا بڕنەوە بۆ ئەوەی هەر لە ئێستاوە پێشەنگی کۆمەڵەکەیان زیاتر قایمتر بکەن و زەنگێکی مەترسیدار بۆ هەموو هەڵبژاردەکانی ئەوروپا لێ بدەن و یەکێک لە نەو هەڵبژاردانەی لە ئێستاوە کێبڕکێی بەدەستهێنانی نازناوەکە بکەن. دارەوەن حاجی حامید، کورسات نیوز، ناو یاریگای ساندۆنی، پاریس.